سلام هاوڕێی چۆنن؟ هیوادارم باش بن. بەیانی ڕۆژی لەدایک بوونمە ئەیتر ئەمڕۆ ئەچینە دەرەوانێ لە بەرەو بەیانی بۆمان ناکرێ ئەچینە دەرەوە نانێکە خۆر یاتر وتم ئەیکەم بە ڤڵۆگێکی کورت لەگەڵ ئێوە بەشێکم خۆمان گۆڕیوە ئێستا ئەڕۆین بۆ مەطعەمەکە. ئیتر یەکەم جاریشمان ئەچین بۆ مەطعەمە، بزانێکین خۆشیان خۆش نییە. ئەوڕێیانەوە گەشتینە شوێنەکە، باوەڕکەن یەک هین بوو، ئیزدیحام بوو لەسەر ڕێگە. دایم وایە کاردف لێرە وایە زۆر زۆر قەرەباڵەکە سەر جارەکەم، جا بەتایبێت لە کاتی ناخواردن و ئەوانێ جا هاتینەتە ئێرە. سیاتیان هەیە، ئەیتر بەدڵی خۆدەچی یانی هەڵەبژێری. ئەمانە سەوزەواتن، ئەمانە شیرینین. لێرە شتە بۆ دروستەکێ بۆ سەوزەواتنشتانە. لێرە شانە خواردنی هەندیان هەیە. شێوازی هەندی دروستراوە، بەشی چانی وشتیشان هەیە، بە جارێ نەچوم تاقیکەمەوە، دوای تاقیکەوە. هاوڕێیانەوەشی مێردەکەم، مێردی من هیوایەتی برنجە، هەر برنج و شلە، برنج و شلە و گۆشت. ئەوەستا چۆن شتی تر بێنێ؟ لێرە بێنم دەخواری چانیمان بۆکەن، ئاوشتەکان هەڵەبژێری، لێرە بمانە. هاوڕێیان باوەڕکەن من تەواو ناکرێ، زۆر زۆر زۆرم خوار هەرم. تۆش وای تێرە خوار؟ بەس ماشەڵڵا من دۆزێ فول بوو خوانەکاری. باشە من پرسیارە لە تۆوە دامەزانی سێمراوی لە ئاوێکا بێتەوە بڵین لە چەمێکات شوزانم یەکەم مراوی ئەڵێ دوو مراویم لە دواوەیە، دووەم مراوی ئەڵێ یەک دانم لە دواوەیە، سێم مراوی ئەڵێ دەدانم لە دواوەیە. چۆن دەدانی لە دواوەیە؟ ئەلە دەدانە لە دوای خۆی سێ مراوی تۆ لە ئوزارە لە بیتاریا زیرەشی دبی لێکەر دوای هاوڕێیان، ئەگەر ئێوە جوابەکەی ئەزانن لە کۆمێنت تا بۆم بنووسن، بەخوا من نازانم جوابەکەی. ئەم خۆت ئەزانی؟ هاوڕێیانەش هەنێک لە شیرینیەکانە، هەموو شیرینی هەندییە. ئەمە گوڵاب جامۆنی پیاڵن، ئەمە وەکوو لە مەقازێکی نەرم وایە. ئەمجا ئەمە شینە لە شیر دروستەکرێ، خۆشە. ئەمەش برنجە، ئەمانی تریش وازانم ئەو چی پێڵە؟ زولەبی؟ زەلەبی؟ زولوبیا. ئەمانەش وەکو چیزکێک وان هەمی وشتیان تیا تر بێ ئێوە ناخۆش. هەڵڕێیان ئەم شیرینیە وەک لوقمە قازیە، زانین خۆشە یان خۆش نییە؟ خۆشە.
Yes. So now it's you. My name is Felix Miss Wish. Now it's you. Miss Felix. And what's your last name? Felix Rashid. Felix Rashid? Yeah, I am a teacher. What's your study? Yeah, you were the big kid and student. I got it the little girl group in too. Yeah. Like that. Affari. Tu teacher chi Giovanni? Yes. Teacher chi Bashi e Annuti? Yes, che teacher chi Bashi. Nice. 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 Affari. Cosa hai in birthday, ma? Dada Felek? Yeah. Dei tu una foscia, eh? Yeah, I am a teacher, I give you cake. Ah, cake, mate? Yeah. Yeah, foscia, hola. E qua? I go give it now. Demi, mate? Devas. A te drus, sicke? Yeah, but I... تیه که با درست کردم؟ یه دی بعدی خواهیم الله که خوشه که خوشه ایو ایس رینبو ویت ا بردی این در توپ نه که جوانه رینبو بو؟ یه رینبو انساید الله زور جوانه دست خوش هیلگ بوی؟ نه دیبی ابی سنگینگش که با من بچند یو دیده ایتی او هاپی بردی to you, happy birthday to Gadzooba Bunny. Happy birthday to you. Hip hip hooray! Hip hip hooray! Let me cut the cake. That's fast. There's rainbow inside and it's a bunny cake and it's white. Here one. Thank you. Here two. Mmm, that's nice. The last one is you. Nom. So fresh, that's fresh. Today's one. Can you go find another one? Can you see it? Go find another one. Ah, okay. So good, isn't it? Last. Jan. How are you? How are you? سارة نومان لوانيا فلق يا مرسكو قولا مرسكو دليمن ساتي مالوه بشينو بو مالوه راهيل خوش بو راهيل خوش بو فلق فلق خوش بو فراس كيك زور خوات خوش بو I eat a pig عفيتي بيت دليمن بیا زور زور من خوش شونه که خوش بود ولی زور خوش بود ولی ولی ات برای نمالو زور هیلا کین زور تیرین ولی ها سی نمالو هنی اینجا چاکی بود خوینانه هاوریان او بی ایو نخوش دانیسن چا خوینانه باور کن هر چاکر چاکر ازای نخوارن ایوانم چی هاوریان چونن هیوه درم باش بن جا امرو روشی لدائق بونه کما دوینه بس چونه درو چون که ها دوینه مجال من هبو هرم ایشی نا کرد ایتر امرو براستی روشی لدائق بونه کما دوی دوانزه جا اتون مدرو اتون با کستا اتون کوفیه به خوما هنیم جا هینا کستا هینه کی هیا که لروشی لدائق بونه کتا کیج به فری ورگری باشم اترسم اتوم تاقیه کما اتوم کسا که تاقیه کما بزنه کم آله چی یعنی یک سر آلم کوفیه کمه تو کیه کم بخور رای بزنه کم آله چی یعنی نالم روژی رو دایگون به یکم جار امیر ریاکش نکی بینم جا هولیم تجیلی کم اوکی بس براسی نتوام دمو چاو آنی بگرم حیفه بزنم چونه به بار نکم بتوانم دمو چاوشتی بگرم نگرم چون که بار نکم پی خوش به باید دمو چاوشتی نگرم هر قصه کنی تجویره کم زم مالی چی ببرایم Can I have two small oat lattes? Small oat lattes? Yeah. Can I have my Some free cake. Yeah. The chocolate one. But I want
my birthday. واش كيكفيه كمان